بسم اللە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. لە لاپەڕە 96 لە شەرحی مەعناکانی نوێژ گەشتینە ئەوەی کە الرحمن الرحیم، دوو ناوە پیرۆزەکەی خوای پەروەردگار. دانەر دەفەرمێت: تضمنت هذه الآية العظيمة على الاسمين عظيمين من أسماء الله تعالى. دەفەرمێ ئەو ئایەتە گەورەیە دوو ناوی گەورەی خوای پەروەردگاری لەخۆ گرتووە. طبعا هەموو ناوەکانی خوای پەروەردگار جوانن و صفەتەکانی هەمووی بەرزن و هیچ ناوێک لا يعتري اسما من أسماء الله تعالى ولا صفة من صفاته أي وجه من أوجه النقص. هیچ ناوەک لە ناوەکانی پەروەردگار، هیچ سیفەتێ لە سیفەتەکانی پەروەردگار ڕووێ لە ڕووەکانی نەقوستانی و کەموکوڕی تێدا نییە، هەر هەمووی تەواوە، ناوەکانی پەروەردگار لەو پەڕی کەمالیەتی و تەواوەتیە، جوانێتیە. ئینجا دەفەرمێ علم بە ناوەکانی خوا، زانست بە ناوەکانی خوای پەروەردگار، زانیاریت هەبی لەسەر ناوەکانی خوای پەروەردگار، یورث العبد معرفة الله، وەدەکا ئەتوو کاتێک کە زانیاریت بەرامبەر بە ناوەکانی خوای پەروەردگار، الرحمن، الرحیم، المالک، القدوس، الغفور، العفو، الوهاب، القهار، یعنی کە ئەو ناوانە دەخوێنیەوە و بە عیلمەوە حەز دەکەی کە ئەتوو یەکێک غەدرت لێ دەکا، قەهارەکەیە، خودایەکەیە و دەسەڵاتدارە و تۆڵەی تۆ لەو دەستێنتەوە. کاتێک کە ئەتوو هەز دەکەی کەسێکی هەژاری، حەز دەکەی خوایەکت هەیە وەهابە، دەبەخشیتن، بەخشندەیە. و کاتێک کە تاوانێک دەکەی حەز دەکەی خوایەکت هەیە غەفوڕە و ڕەحیمە، لێبوردەیە. تەمەشا ژیان لەگەڵ ناوەکانی خوای پەروەردیگار ئەو ئینسانە دەگەین تا ئەو پەڕی ناسینی خوای پەروەردیگار، چونکە هەر ناوەک لە ناوەکانی خوای پەروەردیگار یعنی ڕێگایەکی فراوانی ژیانت لە بۆ دەکاتەوە، دەرگایەکی نێزیککەرەوەی بەهەشتت لە بۆ دەکا. سبحان اللە. لێ زۆر مهمە، حتا پێغەمبەر عەلەیهی سڵات وسلام لە حەدیثەکە فەرمووی کە دەفەرمێ خوای پەروەردگار 99 ناوی هەیە، إن لله 99 اسما من أحصاها دخل الجنة. هەر کەسێک ئەو 99 ناوەی بە جوانی، ئەگەرچی هەندێک دەفەرمون حەدیثەکە ضعفیش هەیە لە سەنەدی، بەڵام مەبەستمان یعنی لێرە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەفەرمێ ئەو 99 ناوە هەر کەسێک بە جوانی بیژمێریتن ئەوە دەچیتە باشت. یعنی چی بیژمێری؟ یعنی ئیشی پێ بکا، تێی بگاتن، تێی بگا غەفور یعنی چ، تێی بگا وەهاب یعنی چ، تێی بگا مالیک یعنی چ، تێی بگە ڕەحمان یعنی چ، ڕەحیم یعنی چ. ناکرێ کابرایەکی توند و ڕەق و هەڵسوکەوت ناشرین بی، کەچی سیفەتی ڕەحمانیش، کەچی خوایەکی هەیە و دەیپەرستی و ڕەحمانە، دەبێ بەخشندەیی تێدا هەبیتن. ئیدی هەموو سیفەتەکانت کە باشە. دەفەرمی ئەگەر ئینسان ئەو ناوەکانی خوای پەروەردگاری ناسی کە زۆر زۆر مهمە، دەبیتە هۆی ئەوەی کە اللە جل جلالە بە تەواوەتی بناسێ و تقرب الی لێی نێزیک ببیتەوە، خۆشی بوێ، خەشیە و ترسی لێ هەبیتن، ڕجا و تکای لێ هەبیتن، ئینجا مراقەبە و با بڵێن هەست بە مراقەبەی خوای پەروەردگار بکاتن و ئیخلاص، اخلاص العمل له، کردەوەکانی خاڵس بکاتەوە لە بۆ خوای پەروەردگار. دەفەرمێ دانەری کتێبەکە دەفەرمێ هذا هو عین سعادة العبد في الدنيا والآخرة، ئەوە خودی ناوەڕۆکی خۆشبەختیە لە دنیا و قیامەت. عین لێرە بەمانە خود، خودی شتەکەی ئەوها، کەواتە خودی خۆشبەختی ئەوەیە کە ئەتوو بەڕاستی لە خوای پەروەردگار نزیک بیەوە و ببیتە خۆشویستنی خوای پەروەردگار. باش، اینجا دەفەرمێ اللە جل جلاله دەفەرمێ ولله الاسماء الحسنى فادعوه بها. اللە جل جلاله کۆمەڵێک ناوی زۆر جوانی هەیە، داوای لێ بکەن بەو ناوە جوانانە. سعدی ڕەحمەت خوای لێ بێ دەفەرمێ هذا بيان لعظیم جلاله وسعة اوصافه، ئەوە ڕوونکردنەوەیەکە لە بۆ گەورەیی جەلالەتی خوای پەروەردگار و فراوانی وەسفەکانی، بأن له اسماء الحسنى، کە اللە جل جلاله کۆمەڵێک ناوی زۆر جوانی هەیە. ئەی له كل اسم حسن، هەموو ناوێکی جوان و ڕێک و پێک ئەوە شایستەیە بە خوای پەروەردگار. ضابطه، ئینجا ڕێکخەرەکەشی چییە کە بڵێن ئەو ناوە شایستەیە بە خوای پەروەردگار؟ چۆن دەتوانین بڵێن ئەو ناوە شایستەیە بە اللە جل جلاله؟ بەوەی کە بڵێین انه كل اسم دال على صفة الكمال عظیم، هەموو ناوێک بەڵگە بی لەسەر کەمالیەت، تەواویەت، گەورەیی، ئەوەیان شایستەیە بە اللە جل جلاله. لەبەر هەندێ وبذلک کانت حسنا، بەوەش دەبیتە ناوێکی جوان و ڕێک و پێک. ئەمە ئەو سیفەتانەی کە بەڵگە نینە لەسەر سیفەتێکی جوان، سیفەتێکی تەواو، باشە ئەویان شایستە نییە بە خوای پەروەردگار. دەفەرمێ حتا سیفەتیش نەک هەر ناو بەڵکو وكذلك لو دلت على صفة ليست بصفة الكمال ئەگەر صفەتێک صفەتی کەمال نەبوو ئەوە صفەتە نادرێتە پاڵ خوای پەروەردگار یان صفەتێکی نەقسە یان صفەتی منقسمە منقسم یعنی چ یعنی دەبتە دوو بەش منقسمة إلى المدح أو القدح یان دەبتە مەدحکردن و ثەنا شتێکی باش بەسەردا هەڵگۆرتن و چاک یا ئەوە تێ دەبتە قەدح شتێکی خراپ کە پێچەوانەی مەدحکردنە کەواتە لەم تەکون حسنا ئەو کاتی نابێتە ناوێکی جوانی خوای پەروەردگار کەواتە هەموو ناوێک لە ناوەکانی خوای پەروەردگار بەڵگەیە لەسەر سیفەتەکەی کە ئەو سیفەتەی لێی وەرگیراوە مانا جوانەکەی تێدا هەیە. ئینجا الرحمن الرحیم هذان اسمان اشتملا على صفة من صفات ربنا ئەو دوو ناوە گشتگیرن لە سیفەتەکان لەو سیفەتانەی کە سیفەتی خوای پەروەردگارە لەو دوو ناوە خۆی دەگرێتەوە و تێدا هەیە. سیفەتی ئەوەی تدعو الى البشارة والسرور خۆشی و مژدەدان ئەوانەی تێدا هەیە کە کە ئەتوو دەڵێی الرحمن الرحیم هەست بە خۆشی دەکەی هەست بەوەی دەکەی کە مژدەت مژدەیەکە لە بۆ تو چونکە خوایەکت هەیە کە لێبوردەیە ڕەحمی هەیە سۆزی هەیە بەزەییە یعنی خۆشیەکە لە بۆ کە دێتن اینجا دەفەرمێ صفة لولاها لما دخل الجنة انس ولا جن ولا نور ئەو سیفەتە سیفەتێکە ئەگەر ئەو سیفەتە نەبایێ هیچ یەک لە مرۆڤەکان و ئەجنەکان و فریشتەکان نەدەچوونە بەهەشتەوە. بەڵێ دەڵێ سیفەتێکە کە بەڕاستی هەموو سیفەتە جوانەکانی پەروەردگار دەوری داوە لەو سیفەتە. ئینجا دەفەرمێ انها صفة الرحمە ئەویش سیفەتی بە بەزەیی خوای پەروەردگارە، ڕەحمەتی پەروەردگارە کە دەفەرمێ ڕەحمەتی ڕەحمەتی کێ؟ من قال، ڕەحمەتی ئەو کەسەی کە دەفەرموێ، دەفەرموێ چ؟ ورحمتی وسعت کل شیء، ڕەحمەتی من فراوانە و هەموو شتێکی داگرتووە. اللە اکبر. یعنی ڕەحمەتی اللە جل جلالە هەندە فراوانە، هەندە فراوانە، هەموو بوونەوەری داگرتووە و هەموو شتێکی داگرتووە. کەواتە فلا نعدم الخیر والفضل والعفو والغفران من الرب وسعت رحمته كل شيء کەواتە لێ نابڕێتن لێ نابێتەوە خێر و چاکە و لێبوردن و بوراوی لە خوای پەروەردیگار چونکە ڕەحمەتی هەموو شتێکی گرتوتەوە. لەبەر هەندی حافظ ئیبن کەسیر دەفەرمێ لە قەولەکەی کە لە تەبەری گێڕاویەتەوە کە بە ئیسنادی خۆی تەبەری هەتاوەکو دەگەشتە عەرزەمی کە دەفەرمێ سەبارەت بە الرحمن الرحیم دەفەرمێ ڕەحمان چییە؟ الرحمن لجميع الخلق ڕەحمان ئەوەیە لە بۆ هەموو دروستکراوەکانی بی ئەدی ڕەحیم الرحیم بالمؤمنین ڕەحیمیەتیش بە سۆزیە بەرامبەر بە ئیمانداران کەواتە ڕەحمان لە بۆ تەواوی بوونەوەرانە، ڕەحیمیەتیش تایبەتە بە ئیمانداران. لەبەر هەندێ اللە جل جلالە دەفەرموێ، ثم استوی علی العرش الرحمن، یان لە ئایەتەکەی کە الرحمن علی العرش استوی دەفەرموێ، فذکر الاستواء باسمه الرحمن، باسی ئیستیوای کردیە، ئیستیوا لە گەورەترین سیفەتی اللە جل جلالە، ئیستیوا لە دوای ئیستیوا. وەصفی خۆی بە ئیستیوا دەکا بە چ ناوێک؟ بە ڕەحمان، الرحمن علی العرش استوی. کەواتە لەبەر چ ئیستیواکردنی بە ناوی ڕەحمان؟ دەفەرمێ لیعم جمیع خلقه برحمته، هەتاوەکو ڕەحمەتەکەی خۆی هەموو دروستکراوانی بگرتەوە. یەعنی ڕەحمەتی اللە جل جلالە حەتا ڕەحمەتەکەی کابرایەکی کافر و بێ باوەڕیش دەگرتەوە، حەتا ڕەحمەتەکەی باڵندەیەک و ئەجنەیەک و هەموو شتێک دەگرتەوە. ئەی ڕەحمەتی پەروەردگار نییە کە ئەو کابرایە کوفری دەکە و کەچی خوای پەروەردگار هەناسەی دەداتن؟ ئەدی ڕەحمەتی پەروەردگار نییە ئەو کابرایە کوفری دەکاتن کەچی خوای پەروەردگار ماڵی خستۆتە ژێر دەستی، کەچی خوای پەروەردگار جەستەیەکی ساغی داوەتێ؟ ئەدی ئەوە هەموو ڕەحمەتی خوای پەروەردگار نییە کە لەو زەویەی کە اللە جل جلالە دروستی کردووە ئەو لێی دەخوا و دەخواتەوە و دەنوێتن؟ بەڵێ ئینجا دەفەرمێ وکان بالمؤمنین رحیما، بەڕاستی ڕەحمەتی پەروەردگار تایبەتە، ڕەحمانیەتەکەی گشتگیرە و ڕەحیمیەتەکەی تایبەتە بە ئیمانداران، فخصهم باسمه الرحمن، لێرە تایبەتی کردووە بە ناوی ڕەحمان. قالوا دل على أن الرحمن أشد مبالغة في الرحمة لعمومها في الدارين لجميع خلقه، دەفەرموون، دەڵێن، ڕەحمان زۆرترین تێپەڕاندنی تێدایە لە ڕەحمەت، یەعنی زۆرترین موبالەغەی تێدایە لە ڕەحمە، لەبەرئەوەی ڕەحمان گشتگیرە لە بۆ هەردوو شوێن، لە بۆ دنیا دەبی و لە بۆ قیامەتیش دەبی، دارەین، هەردوو دار، هەردوو ماڵ، هەردوو شوێن، لە بۆ دنیا و لە بۆ قیامەتیش، بەس ڕەحیم خاصە بالمؤمنین، تایبەتە بە ئیمانداران. لۆیە لە دوعایەکەی کە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەیفەرموو، دەیفەرموو چ؟ رحمان الدنیا والآخرة ورحیمهما، ڕەحمانی دنیا و قیامەت و ڕەحیمی هەردوولا. ئینجا دەفەرمێ الرحمن خاص به، ڕەحمان تایبەتە بە اللە جل جلالە، ناوێکە تایبەتە بە خوای پەروەردگار، لم یسمی به غیره، هیچ کەسێکی تر ئەو ناوە ناگرێتە خۆ. باشە ها قورئان دەفەرمێ قل ادعوا الله او ادعوا الرحمن ايا ما تدعوا فله الاسماء الحسنى، یان بەرامبەر ناوی اللە ڕەحمان داندراوە. قل ادعوا الله او ادعوا الرحمن، هیچ ناوێکی تر نییە هاوشێوەی ڕەحمان بێتن. ڕەحمان تایبەتی هەیە لەگەڵ ناوەکان کە جیاکراوەیە، بۆیە دەفەرمێ کاتێک کە مسەلەمەی کەزاب، کەزاب، مسەلەمەی درۆزن، ها لە سەردەمی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام ئەو درۆزنەکە بە دیار کرد مسەیلەمە کە ناوی لە خۆینا ڕەحمان الیەمامە، سبحان الله خوای پەروەردگار پۆشاکی درۆی بەبەرخست، یعنی وەی لێ هات دەیانگۆتە مسەلەمەی کەزاب، ئەوها یعنی فصار يضرب به المثل في الكذب، وەی لێ هات خەڵک ئەوە نمونەی پێ دەهێندراوە لە درۆ، یعنی ئەگەر کابرایەک زۆر درۆزن بە دەگۆ کورە دەرێ مسەیلەمەیە، یعنی هەندە درۆزنە هەندە درۆزنە دەرێ مسەیلەمەیە، لۆ؟ چونکە ناوی ڕەحمانی بەکارهینا لە بۆ خۆی، کە ناوی ڕەحمانی بەکارهینا لۆی خوای پەروەردگار زەلیلی کرد. سبحان الله تەمەشا. اینجا دەفەرمێتن وذكر صفة الرحمة رحمة لله تعالی بعد ذکر صفە الربوبیە ففیه مناسبە دەفەرمێ دانەری کتێب دەفەرمێ صفەتی ڕەحمات باس کراوە دراوەتە پاڵ خوای پەروەردیگار لە پاش چ؟ لە پاش صفەتی ڕوبوبیەت، چونکە ئەمە خیندمان الحمد لله رب العالمین، ئێ لە دوای ئەوە رب العالمین صفەتی ڕوبوبیەت رب العالمین، لە دوای ئەوە الرحمن الرحیم. کەواتە لە دوای سیفەتی ڕوبوبیەت سیفەتی چ هاتیە؟ سیفەتی ڕەحمەت هاتیە دراوەتە پار اللە جل جلالە، ئەوە خودایە، ئینجا سیفەتی ڕەحمەتی دراوەتە پاڵ، لەبەر چیە؟ حیکمەتی چی تێدایە؟ وذلک انه لما كانت صفة الربوبية لا تستجمع الصلاح من كل وجوه الا بالرحمە، چونکە ڕەب سیفەتی ڕوبوبیەت، خوایەتی، ناکرێ هەموو چاکەکان، هەموو سەڵاحەکان کۆ بکاتەوە لە هەموو ڕووەکانەوە ئیلا دەبی ڕەحمەتی لەگەڵ بی. ئەگەر ڕەحمەتی لەگەڵ بوو ئەوجە هەموو چاکە و باشەکان کۆ دەکات و سبحان الله. یعنی لێرە حیکمەت چییە لە دوای الحمد لله رب العالمین الرحمن الرحیم هاتیە؟ یعنی شایستەیە دەبی لە دوای رب العالمین ڕەحمان بێتن، بۆ ئەوەی صفەتی ڕبوبیەت کامل بکاتن و تەواو بکاتن. ئینجا دەفەرمێتن ئەو کاتێک کە حینما یوقن العبد أن ربه موصوف بالرحمة، ئەو کاتێک کە بەندە یەقینی هەبوو ئەڵڵا خودایەکی هەیە وەصف کراوە بە ڕەحمەت، فإنه لا ييأس من رحمة الله، ئەو کات بێ ئومێد نابی لە ڕەحمەتی خوا، چونکە دەزانی خوایەکەی زۆر بە ڕەحمە، دەزانی ئەو کەسەی کە دەیپەرستی خودایەکی بە سۆزە. کەواتە ولا يقنط من مغفرته وتوبته عليه، کەواتە بێ ئومێد نابێ لە لێخۆشبوونی خوای پەروەردگار و لە گەڕانەوە لە بۆ لای خوای پەروەردگار و تەوبەکردن. بۆیە بەندە دەگەڕێتەوە لای پەروەردگار، اللە جل جلالە پاداشتی دەداتێ و گەڕانەوەکەی بۆ ئەوەیە کە ڕەحمی پێ بکاتن و لە ترسی ئەوەی سزای نەدا، لە ترسی سزاکەی و خۆ دەپارێزی لە عەزابەکەی. ئینجا دەفەرمێ ئەوەش بەڕاستی مەبدەئی چییە؟ الخوف والرجاء، ترس و و ئومێدە، ڕجاکردن و تکاکردنە کە خوای پەروەردگار لێی خۆش بیتن و بەندایەتیەکەی لێ قبوڵ بکاتن. اذا المؤمن مربوب لله رب العالمین یعیش حبا لله ورجاء من الله وخوف من الله. ئینجا ئیماندار، کەواتە ئیماندار کاتێک کە اللە جل جلالە بە ڕەبی خۆی دەزانێ ژیانێک پڕ لە خۆشەویستی خوای پەروەردگار بەڕێ دەکاتن و تکای بە خوای پەروەردگارە، ترسی لە پەروەردگارە و هەروەها بێ ئومێدی نایگرێتەوە ئەو کەسە. ئەها ئەوەش بیروباوڕ و عەقیدەیە کە لە دڵی ئەو بەندەیە جێگیر دەبیتن. ئەو کاتە حسنی ظنی دەبی، واتە گومانی باشی دەبی بە خوای پەروەردگار، لەو ڕێیەشەوە دەڕوا بەرەو لای پەروەردگار، مەبەستی تەواویەتی خوا و پێغەمبەرەکەی بەجێ دەگەینی، وەکو لە حەدیثە صەحیحەکەی کە جابر دەفەرمێ گوێم لە پێغەمبەری بوو علیە الصلوة والسلام پێش ئەوەی وەفات بکاتن سێ جاران فەرمووی لا يموتن أحدكم إلا وهو يحسن بالله الظن، فەرمووی هیچ یەک لە ئێوە با نەمریتن، وەفات نەکاتن، واتە هیچ یەک لە ئێوە گومانی وا نەبیتن بەر لەوەی وەفات بکا، ئێستا گومانت وا نەبیتن گومانت خراپ نەبی بەرامبەر بە خوای پەروەرد ئیلا ئەو کەسە گومانی ئەوە بی کە خوای پەروەردگار بەڕەحم دەبی لەگەری خوای پەروەردگار باش دەبی لەگەڵی خوای پەروەردگار دەیباتە بەهەشتێ خوای پەروەردگار عەفوی دەکا خوای گەورە بەڕەحمە لەگەری ئیلا دەبی حسن الظنت بەرامبەر بە خوای پەروەردگار هەبی نەکەی بمری گومانت وابی خوا لێت خۆش نابی. پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەفەرمیتن دەفەرمێ فالربوبیة الله مبنیة على رحمته، چونکە پەروەردگاریەتی اللە جل جلاله دانراوە لەسەر ڕەحمەتەکەی، ڕەحمەتی پەروەردگار هەموو شتێکی گرتووەتەوە. فكما أن الربوبية وسعت كل شيء، چۆن پەروەردگاریەتیەکەی هەموو شتێکی گرتووەتەوە، پەروەردگاری هەموو شتێکە، تەنها خۆی اللە جل جلالە ڕەبە، پەروەردگارە، ئەوانی تر هیچیان خودا نینە و پوچن، بە هەمان شێوە فکذلک رحمته وسعت کل شیء، بە هەمان شێوە ڕەحمەتەکەشی هەر هەموو شتێکی گرتۆتەوە. ئەوەتا ڕابمێنێ لە سوڕەتی فاتیحە کە خوای پەروەردگار ئەوها دەفەرموێ، ئەوجە وەرە سوڕەتی طاهاش کە اللە دەفەرموێ الرحمن علی العرش استوی، ها دەسەڵاتەکەی. ئینجا لە سوڕەتی ڕەحمان اللە جل جلاله دەفەرموێ الرحمن علم القرآن خلق الانسان. لەبەر چ ڕەحمانی بە پێشێ خستیە؟ سبحان اللە. یعنی ئەو خوایە ئەوەندە بەڕەحمە کاتێک کە تو قورئان دەخوێنیەوە بۆ ئەوەی ڕەحمت هەبیتن، بۆ ئەوەی ڕەحم پیا بیتن، ئەو قورئانەی بە ڕەحمەوە بخینەوە، ئەو قورئانەی بە سۆزەوە بە مێهرەبانیەوە بخوێنەوە، ئەو عیلمەی پیای دەکەی لە قورئان لە ژیان با بە ڕەحمەوە بیتن. ئینجا دروستکردنی ئینسانیش هەر بە ڕەحمە، خلق الانسان، اللە جل جلالە چەند بە ڕەحمە لە دروستکردنی ئەو بەندانەی. کەواتە بەڕاستی پێویستە ئیماندار بە ڕەحمترین کەس بیتن. زۆر گرینگە ئیماندار ڕەحمی هەبیتن. چونکە یەکێک لەوەی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام وەسفی دەکا ئەهلی بەهەشتە ئەوانەنە کە هەین لین، ئەوانەنە کە زۆر نەرمونیانن، زۆر قسە خۆشن، زۆر ڕووخۆشن، کەسانێکن ئاسانکاری دەینن، کەسانێکن خەڵک دەیانبینی دڵیان پێ دەبیتەوە، کەسانێکن یەعنی حەز دەکەی بەرەو ئاسانی و بەرەو خۆشیت دەبەن. سبحان اللە پێغەمبەر علیە الصلوة والسلام دەفەرمی ئەوانە ئەهلی بەهەشتن، وەسفی خەڵکی بەهەشتە ئەوانە. ئەمما کەسانێک کە کەسانێکی قسە ڕەق، ڕووناخۆش، قورسکار، زەحمەتکار، دەفەرمی ئەوانە وەسفی ئەهلی دۆزەخن، خوا پەنامان بداتن. لە حەدیثەکە دەفەرمێتن. ئینجا تەمەشا بکە لەبەر چ ڕەحم ناوی لێندرایە ڕەحم، ڕەحمی ئافرەت، کاتێک کە دەفەرمی وعاء جنین یعنی تورەگەی منداڵدان، کە ئافرەت تورەگەی منداڵدا لەناو زگی داکی، سبحان اللە ئەو تورەگەیە پڕ لە ئاوە، بۆ ئەوەی کە ئەو دایکە هەڵدەستی و دادەنیشی ئەو تورەگەیە وەها دروست کراوە هەتا ئەزیەت بە منداڵەکەی نەگا، لەگەڵ هەستان و دانیشتنی دایکی و دانیشتن و ڕۆیشتنی، سبحان اللە ئەو تورەگەیە وەهایە کە لەگەڵ بارودۆخەکە خۆی دەگونجێنی هەتاوەکو ئەزیەت بە منداڵەکەی نەگا، ئەوە پێی دەگوترێ ڕەحم، ناوی لێندراوە ڕەحم. تەمەشا تەمەشا کاتێک کە ڕادەمینی لە وشەی ڕەحم لە وشەی ڕەحمەت اینجا تەمەشا خوای پەروەردگار لە سوڕەتی لە سوڕەتی تەبارەکە کاتێک کە باسی باسی بەرزبوونەوەی باڵندەکان دەکاتن کاتێ دەفەرمێ ئەوەلم یەڕەو إلى الطير فوقهم ما یمسکهن الا الرحمن سبحان الله ئایەتەکەم لەبیر کرد ما یمسکهن الا الرحمن چ چ ئەها صافاتین ها ئەو ئەوانە دەبینی ئەوها بە ئاسمانەوە دەڕۆن ئەو باڵندانە چێ ڕایگرتوونە ما یمسکهن الا الرحمن الله چەند جوانە ناوی ڕەحمانی لەگەڵ داناوە یانی چەند چەند لەگەر یەک دەگونجێ ئەوەی کە بەرز بۆتەوە خۆ ئەگەر ڕەحمانیەت نەبیتن لەو ئاسمانەی ئەو با و تۆز و ئەو هاتنی ئەو هەمۆشتە و بەڵام ڕەحمانیەت وای کردووە کە ئەوانە بتوانن بگونجێن لەگەر ئەو جەوەی ئاسمان ئیدی لەبەر هەندێک تەمەشا بکە لە سوڕەتی فاتحە کە ئەوها دەخوێنترەوە ژیانی ئینسان بەوە ڕەبت کرایە لێ بە فاتحەش دەگوترێ ئوم الکتاب کۆکەرەوەی هەمووان ئینجا کاتێک تو ئەوەی دەخینیەوە الرحمن الرحیم تأمل قبل ذلك الأسماء پێش ئەوە تەئەمول بکە لە ناوەکانی خوای پەروەردگار اللە رب لە پاشان دوایێ ڕەحمەتی خوای پەروەردگار الرحمن الرحیم حەز دەکەی کاتێک کە باسی اللە دەکرێ الحمد لله رب العالمین کە اللە و رب باس دەکرێتن ئینجا باسی ئەوە دەکرێتن ڕەحمانیەت کە حەز دەکەی کە ئەوە زۆر لەگەر یەک دەگونجێتن کە هەموو ناوەکانی خوای پەروەردگار لە خۆ دەگرێتن. کەواتە فالخلق جميعا عبيد لله بعبودية القهرية هەموو بەندە هەموو خەڵک دروستکراوەکان بەندەی خوای پەروەردگارن بە بەندایەتیەکی قەهری هەر دەبێ بەندایەتی ئەڵڵا بکەن جل جلاله چونکە ئەڵڵا دەفەرمێتن ان کل من فی السماوات والارض الا آتی الرحمن عبدا هەر هەمووی دەبی بە بەندایەتی بگەڕێتەوە لای پەروەردگار هەر هەمووی کافر و موسڵمان کاتێک کە کافرەکەش ئینکاری دەکە لەوێندەر لە بۆی بە دیار دەکەویتن ئەوجا دەیەوێ بەندایەتی خۆی بسەلمێنی بەڵام تازە ڕۆی بەڵام خۆشبەخت سەعید ئەو کەسەیە کە بەندایەتی عبودیەی عیبادەی ئیرادە هەڵدەبژێری، عیبادەی ئیرادە چیە؟ بە ویستی خۆی بەندایەتی خوای پەروەردگار دەکات، چونکە خوای پەروەردگار ئیرادەی دایتە مرۆڤ، فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر، عەزت لێیە باوەڕ بێنە عەزت لێیە کوفری بکە، بەڵام ئەگەر کوفری بکای، انا اعتدنا للظالمین نارا احاط بهم سرادقها. کوفری بکەی سەرئەنجامت دۆزەخە، ئەگەر شوکرانەی خوای پەروەردگاریش بکەی و ئیمان بینی سەرئەنجامت بەهەشتە. بەڵام لە دەست خۆتە. ئێستا حەزت لێیە بڕۆ کوفری بکە و زەلامی بکوژە و بڕۆ زینای بکە و خراپەی بکە. حەزیشت لێیە بڕۆ قورئانی بخینە و بڕۆ کردەوە چاکەکان بکە. ئینجا دەفەرمێتن رب العالمین، کە دەڵێن رب العالمین کەواتە رب ربوبیەت و دەفەرمێتن والرحمة العامة ئەو ڕەحمەتە گشتگیرە هەموو خەڵکەکان دەگریتەوە لە پەروەردگار جیا نابێتەوە. کەسیش ناتوانێت لێ جیا بکاتەوە. الرحمة مأخوذة من اسمه الرحمن ڕەحمەتەکەش لە ناوی ڕەحمانەوە وەرگیراوە بۆیە ڕابمێنێ لە سڕ و نهێنی سوڕەتی فاتحە کە چۆن داڕێژراوە چۆن باس کراوە. اینجا دەفەرمێ ئەوەی کە تێپەڕی لەوەی کە الرحمن الرحیم هات لە دوای الرحمن الرحیم چ دێتن؟ مالک یوم الدین. فيه إشارة إلى أن الرحمة رحمة رب العالمين بعبده سابقة لغضبه عليهم. ئاماژەی ئەوەی تێدایە کە ڕەحمەتی پەروەردیگاری جیهانیان بە بەندەکەی ڕەحمەتەکەی لە پێشترە لە غەزەبەکەی لەوەی کە بەندەکانی بگری بە تاوان. هەتا بکرێ ڕەحمی پێ دەکا بەڵام ئەگەر بەندە بە خۆی ڕەحمی بە خۆی نەکرد ئەگەر بەندە بە خۆی سەرپێچی خوای گەورەی کرد خوای گەورە دەیەوێت لێی خۆش بی ئەو نایەوێتن خوای گەورە دەیەوێت ڕەحمی پێ بکە ئەو نایەوێتن جا اللە جل جلالو جار وە یەک شەوی دانایە چەند سەعاتەکە شەوی لەیلەت القدر بەقەدەر هەزار مانگ زیاتریش خێرت لۆ دەنووسی کەچ کابرا نایکات. یەک ڕۆژ بە ڕۆژی بە عەڕەفە خێری تاوانی دوو ساڵت دەبە کەچی کابرا نایکا ئیدی کۆمەڵێک خێر هەیە کۆمەڵێک شت هەیە کابرا نایکا. خوای گەورە دەیەوێت لە بەندەکەی خۆش بی کەچی بەندەکە ناوێتن ئیجا حەدیثەکەی کە ئەبو هورەیرە دەفەرمێ رسول الله علیه الصلاة والسلام فەرمی ان الله لما قضى الخلق الله جل جلاله کاتێک کە دروستکراوەکانی دروست کرد لە سەروی عەڕش فوق العرش، لە سەرووی عەڕش، نووسی، ان رحمتی سبقت غضبی، ڕەحمەتی من بە پێش غەزەبم کەتیە، اللە اکبر. دەزانن هیچ شتێک لە عەڕش گەورەتر نییە؟ عەڕش گەورەترین شتە. ئەوجا لە سەرووی عەڕشەوە کە خودی کە اللە جل جلالە الرحمن علی العرش استوی استوای کردیە لەسەر عەڕش ئینجا اللە جل جلالە لەسەر عەڕش فوق العرش لەسەر عەڕش نووسیویەتی ورحمتی ان رحمتی سبقت غضبی حەدیسەکەش لە صحیح بخاریە ڕەحمەتی من بە پێش غەزەبم کەتیە اللە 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 تەماشا لێبوردەیی خوای پەروەردگار. ئینجا ئیبن قەیم دەفەرمێ لە تایبەتمەندیەکانی ئەو ئیسمە کە کاتێک کەسێک کە نوێژ دەکاتن ئەو بەشە ڕەحمەتەی بەبەر دەکەویتن لە نێوان خۆی پەروەردگاری ڕاوەستا لە بینی خۆی پەروەرد کە ڕاوەستا اللە جل جلال و لە پێشیەتی ئینجا دەفەرمێ ئەوە بەڕاستی دەبتە ئەهلی عبودیەت، بەندایەتی کردنی خوای پەروەردگار، مناجات، گفتوگۆ لەگەڵ خوای پەروەردگار دەکاتن، ئەوەی کە خوای پەروەردگار پێی دەبەخشی پێی بەخشیە بە غەیری ئەو نەیبەخشیە نەیدایتە کەسەش کە دایتەوی و ئەوەی کە اللە جل جلالە وەی کردی ئەو کەسە ڕووی تێ بکاتن بە دڵەوە لەوانەیە خەڵکانەکە بیتن ڕووی دڵیان لە خوای پەروەردگار نەبی کەواتە خوای پەروەردگار ڕەحمی لەگەڵ ئەو کەسەی کردیا بەوەی کە گفتوگۆی لەگەڵ بکا بێتن لە بەرامبەری ڕابوەستێتن بەڕاستی ئەوە ڕەحمەتی پەروەردگارە. ئەوەش وتەکەی ئیبن قەیم سەبارەت بە ناوە پیرۆزەکەی پەروەردگار ئینجا دێتە سەر مالکی یوم الدین خوای گەورە تەمەن بدا لە دەرسی دابێ دێنە سەری. السلام علیکم ورحمة اللە وبرکاته.